کاک ڕێبوار فەرموو. سلام علیکم. علیکم السلام و رحمة اللە و بەرەکاتو کاک باش ڕێبوار مامۆستا برای خۆشەویستم مامۆستا سەرچاو گیان ئەزیزم. وەڵاهی داوای ئامۆژگاریەک لێکەین شتێکە بۆ باس بکەم و ئامۆژگاریەکم. لە خزمەتام براکەم. مامۆستا من وا سێ ساڵە بێ زەواجم کردووە سوپاس بۆ خوا کێشەمان نییە و زۆر باش هێناومانەتە ئێستاکانە مامۆستا مدەیەک هەبێت زۆر عەسەبیم عەسەبی یعنی خێزانم قسەیەکەکە ڕاستە هەموو ئافرەتێ شتێکەکە کە مێردەکەی بەدڵی نییە بەڵام هەستەکەم عەسەبی بووم یعنی توانای قبوڵکردنی شتەکانم نییە لە ئەو وا نیم لە دەرەوە زۆر باشم بێ کێشەم و پێشتریش سوپاس بەخوا کێشەمان نەبوو بەڵام خۆم هەستە خۆمەکەم کە خێزانم شتێ بڵێت کە ڕاستە شتەکەی غەڵەتە بەڵام دوای بیرەکەمەوە کە شایانی ئەم توڕە بوونە زۆری من نیم. کاکە ڕێبوار تۆ لە دەرەوە گرفتێکت نییە لە دەرەوەی ماڵی خۆتان گرفتی قەرزاری شکستی مادی تێکچوونی بارێکی کۆمەڵایەتی ئەمانە نییە شکور لەگەڵ کەسێکە مامۆستا سوپاس بۆ خوا وەزعمان باشە و سوپاس بۆ خوا ئیشەکەم سوپاس بۆ خوا پارەمان هەیە و خانووی خۆمان هەیە سوپاس بۆ خوا هەموو شتێکمان هەیە. ڕەبی خوا بەرەکەتی تێ بخا بەسەر چاو ئیشاڵڵا من لەسەرەوە قسە بۆ جەنابیشت دەکەم. سوپاس دەکەم مامۆستا سوپاس بۆ ئامۆژگاری. خوای گەورە سەلامەتتان کا بەختەوەر بی ئیشاڵڵا کاکە ڕێبوار خۆت و هاوسەرت. کاکە ڕێبوار فەرمووی سێ ساڵە هاوسەرگیریم کردووە و الحمدللە کێشەیەکم لە دەرەوەی ماڵ نییە بەڵام هەست دەکەم ئێستا وەکو جاران نەماوم عەسەبی دەبم کاکە ڕێبوار گیان لە ژیانی ژن و مێردایەتیدا لە ساڵی یەکەم و سێ تا سێیەم و چوارەمیشا زۆر جار ئەوە دروست دەبێت جا جاری وایە پیاوەکە ئەو حاڵەتەی لێ بەسەر دێ و جاری وا هەیە ژنەکە وەستا خۆت دواتر پەشیمانی کە لەوەی عەسەبیت بەسەرا هاتووە یعنی قسەی هاوسەرت وەکو پێویست نەبووە دڵی تۆی ئاو نەداوە دڵی نامورتاح کردووی بەڵام وەکو جەنابت فەرمووت شایەنی ئەو عەسەبی و هەڵچوون و توڕەبوونەشی نەبووە بۆیە هەر هەستکردن بە هەڵە بۆ خۆی فەزیلەتە الحمدللە ئێستا کە تۆ هەستت بەوە کردووە کە کارەکەت غەڵەتە ئەوە بۆ خۆی بەشێکە لە چارەسەر مرۆڤ ئینسان پیاو یان ژن لە ژیانی هاوسەریدا توڕەش بێ و خۆشی بە حەق بزانێ یانی خۆی بە تاوانبار بە گوناهبار نەزانێ خۆی بە حەق و ڕاستی بزانێ بڵێ ئەبوایە زیاتریش توڕە بوومایە ئەو توڕەبوونە هەر هیچ نییە ئا ئا لەوێدا لاڕێبوون دروست دەبێ تۆ کاکە ڕێبوار مادام الحمدللە هەستت کردووە کارەکەت هەڵەیە ئەوە بەشێکە لە چارەسەر و بە برای خۆشەویستی خۆشم بڵێم کە پێغەمبەر صلی اللە علیە وسلم باسم کرد سێ جار بە کەسەکە وتی کە ئامۆژ وتی ئامۆژگاریم کە تۆش من حەدی ئەوم نیە خەڵک ئامۆژگاری کەم ئێمە تەنها بیر هێنانەوەیە جەنابتان کەسانی زانا و ڕۆشنبیرن قسەکانی ئێمە بیر هێنانەوەیە من خۆم لەوە بە بچوکتر دەزانم نەسیحەتی هیچ مرۆڤێک بکەم بەڵام تەنها بیر هێنانەوەی هەندێ ئایەت و فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم و ئەزموونی ژیانیش کە شتێکی فێر کردبین تەنها بیری جەنابتی دێنمەوە ئەگەر کاتێک هەستت کرد بە عەسەبی بوون فەرموودەی پێغەمبەر صلی اللە علیە وسلم جێبەجێ بکە لەو کاتەدا بڕیار بدە بڵێ پێغەمبەری من صلی اللە علیە وسلم ئامۆژگاری کردووم انما العلم بالتعلم وانما الحلم بالتحلم دوو شت مرۆڤ دەستی هەیە تێیاندا مرۆڤ بۆ ئەوەی زانا بێ پێویستە هەوڵی زانین بدا کەس نەڵێ فێر نابم خەڵک یەک جار شت بخوێنێتەوە لەبەری دەکا من بە سێ جار فێری دەبم تۆ بە پێنج جار فێری دەبی هەوڵ بدە خوا عیلمت دەداتێ فەرمووی انما الحلم بالتحلم کەسیش خۆ نەخەڵەتێنێ بڵێ من عەسەبیەکم بەسەر خۆما زاڵ نابم بە خۆ ڕاهێنانە کاکەی خۆشەویستم ئێستا جەنابت جاری وایە هاوسەری بەڕێزت قسەکەت بە دڵ نەبووە لە دڵی جەنابتی داوە وەکو پێویست نەبووە ئەبوایە ئەو قسەی بەو شێوەیە نەکردایە بەس سی چرکە خۆت بگرە ویستت وڵامی بدەیەوە بڵێ کورە بەخوا هەڵەت کرد ئافرەت هەر جوابی قسەی وا نادەمەوە بەڕاستی توڕە بووم ویستت توڕە بی سی چرکە بگرە من ناڵێم خولەکێک شەست چرکە سی چرکە وڵام مەدەوە سی چرکە دان بە خۆتا بگرە بە زمانی خۆتدا بنووسێ دوای سی چرکە کەسێکە هێمن بوویتەوە بڕۆ بە پێوە بووی پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی دانیشە انما الحلم بالتحلم بەڕاستی حلم و لەسەرخۆیی و هێمنی بڕوا بکە دەتوانی خۆت ڕابێنی سی چرکە قسە مەکە سەیرکەی وردە وردە هێدی بوویتەوە یەک تۆز ئاوێک بخۆوە بە پێوە بووی دانیشە دانیشتبووی چوار مەشقی ئانیشکێک بدە لەسەر قەنەفەکەت ویستت جوابی ئافرەتەک خێزانت بدەیتەوە موبایلەکەت دەربێنە خۆت بە شتێکەوە مەشغوڵ کە پەیوەندی بە هاوڕێیەکتەوە بکە و چاکوچۆنیەک و مەرحەبایەی دایک و باوک و خوشک و برایەکت بکە بابەتەکە کۆتایی پێ هات. لە دواتریشا لە دەرفەتێکی هێمنا کە نە تۆ عەسەبی بی، نە خێزانت داواکاری و توڕەیی هەبێ، بڵێ ئافرەت تکات لێ دەکەم، ئەوە نە خۆشەویستیم بۆت هەیە، توخوا با ئەم گوڵی خۆشەویستیەمان بە دڕکی توڕەبوون نەژاکێ، با ئاوی توڕەبوون نەیاتە نێوانمانەوە، جاروبار تکات لێ دەکەم خۆشەویستم، هاوسەری شیرینم، ئەم قسانەی کە ئەو ڕۆژە کردتن خەریبوو دڵم ئازاردا با دووبارەی نەکەینەوە. من ئەزانم داواکاریەکانی تۆ ڕەوان بەڵام لەم کاتەدا نا لەم کاتەدا گونجاو نەبوو بەو شێوەیە نەبوو هاوسەرت قەناعەت پێ بکە ئەویش خۆ پارێزێ لەو شتانەی کە تۆ پێی توڕە دەبی بەڵام هەوڵ بدە لەو دەقەیەدا بەس من پێت دەڵێم سی چرکە سی چرکە خۆت بگرە عەسەبی بوونەکەت کۆتایی پێ دێ و دێیتەوە خوارەوە یاڕەبی خوای گەورە بەختەوەرتان کا.